صلاح دلیمانی و شهید علی لە هەردوو قەزای داخوق و کفری لادرا. هەروەک شەقامێکیش لە قەزای داخوق بەناوی شهید صلاح دلیمانیەوە ناونرا. لە مەراسیمێکی شایستەدا و بە ئامادەبوونی کەسوکاری شەهید و ژمارەیەک لە لێپرسراوانی حکومی و حزبی و دۆست و هاڤاڵەکانی لەسەر ئەرکی هاوڵاتیەکی قەزای داقوق پەردە لەسەر وێنەی شەهید سەلاح دیلمانی فەرماندەی لیوای باڵا کلابرا هاوکات وەک وەفایەک بۆ خەبات و قارەمانەتی شەهید شەقامێک بەناویەوە کرا. وەکو قەزای داقوق بەسەرجەم لایەنە سیاسیەکان و پارتە سیاسیەکانەوە پەردەمە سەر وێنەی کەڵەپیاوێکی باڵەکایەتی لابرد ئەو شەهید لیوا سەلاح دیلمانیە. دیارە ئێمە بەڵێن بە سەرجەم خانەوادەی سەرجەم شەهیدەکان ئەدەین سەری ڕێز و نەوازشدا ئەنوێنین بۆ هەموو شەهیدان. ئێمە بێگومان شەهیدان لەبیر ناکەین، هەر بۆیە لێرەوە ئێمە بەڵێن بە خانەوادەی بەڕێز کاک لیوا سەلاح دیلمانی ئەدەین کە ئەم جادەیە لێرەوە تا جادەکەی نزیک شەهید ڕەنگین ناو دەنرێت ئەم جادەیە بە ناوی شەهید لیوا سەلاح دیلمانی. من وەک هاوڵاتێکی قەزای داقوق ئەم وێنەی لیوا سەلاح دیلمانیم کردووە بۆ نیشانەی کاوە ئێمە کاک سەلاح لە دڵمان بوو، نەگەر لەگەڵمانە و ئیستاگەیش لە هەموو سەنگەرەکان هەمومان کە پێشمەرگەین لەگەڵ هەموو پێشمەرگەکانی کاک لیوا سەلاح لە دڵمانە و هەمیشەش لە دڵمانە مێنێ. دیارە ئێمە لە منداڵیەوە پێکەوە بووینە لە ژیانی پێشمەرگایەتیشدا، ینی هەر لەگەڵ یەکدا بووین، یەکێک لە لەو فەرماندانە لەو تێخۆشەرانە بووە کە زەی پەنجەی دیار بووە، ینی شەهیدی فەرماندا نەکەر لێرانە جەنگایە لەگەڵ هەموو دوژمنەکانی کورد شەڕی کردیە. ینی بەڕاستی شەهید سڵاح یەکێک بووە لە فەرماندە قارەمانەکان کە زەی پەنجەی دیارە و لەلایەکی کەش ینی کەسێکی گەورە و بەتوانە و بە ئەزموون بووە. ئەنی بۆ لۆمە وەکو پێشمەرگە و فەرماندە و هاوڕێیەکانی ئیوی ینی مامۆسا بووە. لە قەزای کفریش لە دوو مەراسیمی جیادا بە ئامادەبوونی کەسوکاری سەربەزی شەهیدان و ژمارەیەک لە لێپرسراوانی حکومی و حزبی و هەردوو کۆمیتەی کفری و ڕاپەڕینی یەکێتی نیشتمانی کوردستان پەردە لەسەر وێنەی شەهید علی لابرا و دواتر لەسەر ئەرکی پزیشکێکی قەزاکە پەردە لەسەر وێنەی شەهیدی فەرماندە سەلاح دیلمانی لابرا. من وەکو کوڕی شەهید سەلاح دیلمانی زۆر سوپاس خەڵکی کفری دەکەم کە بە لادانی پەردە لەسەر ڕسمی باوکەم بە بۆنە یادی ساڵیادی سل ساڵە یەشەتی نیشتمانی کوردستان پیرۆزبایی بنەماڵی شەهید لیوا سەلاح دیلمانی لە هەموو خەڵکی کوردستان دەکەین. کو بنەماڵی شەهیدی خۆبەخش شەهید حاجی علی یادی چل ساڵی دامەزە. کوردستان پیرۆز بێت ئەم یادە مەزنە. شەهیدی فەرماندە لیوا سەلاح دیلمانی لە ساڵی 1963 لە گوندی دیلمانی باڵەکایەتی لە خێزانێکی کورد پەروەر لەدایک بووە و لە ساڵی 1978 پەیوەندی بە هێزەکانی یەکێتی نیشتمانی کوردستان کردووە و لەو ماوەیەشدا چەندین پلە و پۆستی دیاری پێبەخشراوە. دوا پلەشی فەرماندەی لیوای 1718 باڵەک بووە و لە ڕۆژی 12/5/2015 لە گوندی عەشانەی سەربا قەزای داقوق بەهۆی تەقینەوەی بۆمبێکی چێنراو لەگەل دوو لە هاوسەنگەرانی گەیشتە کاروانی نەمران. محەممەد ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک. بابونەی یادی 40 ساڵەی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان لە هۆڵی بۆنەکانی گەڕەکەی شۆرجە، ئەندامان و لاینگرانی